دیمەنی تینێتی ئاژەڵەکێوەکانی گەرمیانە بەدەست نەبوونی ئاو لە دەشت و دۆڵەکانی گەرمیان. ئەمە دوو هاوینە بەم جۆرە ئاو بۆ ئاژەڵەکێوەکان دادەنێن بۆ کارئاسانی خۆیان گروپێکیان پێکهێناوە. نەبەز و هاوڕێکانی لە بناری بۆم و مەیدان و دەشتایەکانی گەرمیان بەتایبەت دەو شوێنانی سەرچاوە ئاویەکان وشک بوون بەهۆی وشکە ساڵیەوە. ئەمان ئاو بۆ ئاژەڵە کێوەکان دادەنێن. ئێمە لێرەوە سپاسە دەستخۆشی خۆمان لە هەموو ئەو هاوڕێ و نزیک و کەسانایەکەین کە هاوکارمان بوون لە بەرەو پێشبردن و سەرخستنی ئەم پرۆژەدا. هیوادارین کە ئەم جۆرە پرۆژانە ببێت بە دیاردە ساڵانە دووبارە ببێتەوە. ئەم جۆرە کارانە جگە لەوەی کە کارێکی ویژدانی و مرۆڤانەیە لامان کاتا کارێکی دینیشە و بم کارە ڕێگر ئەبین لە مردنی ئەو ئاژەڵ و باندەکەوانە کە خۆیان ڕاهێناوە لەگەڵ سروشت و ژینگەکەماندا. پۆلیسی دارستان و ژینگەی گەرمیان لەگەڵ پاراستنی ئاژەڵە کێوەکان ئێستا بەشێک لە هەوڵەکانیان پاکردنەوەی کانیاوەکانە بۆ ئەوەی ئاژەڵە کێوەکان ئاوی لێ بخۆنەوە. کە تا ڕادەیەک توانراوە لە ڕێگەی ئیداری گەرمیان و لە ڕێگەی ئیداری گشتی و لە هەنێ هاوڵاتی دڵسۆزەوە لە ڕێگەی هەنێ هاوڵاتی دڵسۆزەوە توانراوە کۆمەڵێک مەوقع دیاری بکرێ بۆ ئەوەی کە ئاودابین بکرێ بۆ ئاژەڵە کێوەکان. بکم بەڕاستی خۆتان نەزانن ئێرە سنووری گەرمیان لەگەڵ شوێنەکانی ترا جیاوازە و لەگەڵ بەڕێوەبرایەتەکانی ترا جیاوازە. ئێمە ئەرکمان زۆر زۆرە، خۆتانە نزیکەوە ئاگادارن. شەو و ڕۆژ ئەبێ مەفرزەکانی پۆلیسی دارستان لە دەرەوە بن. ئێمە ساڵانی پێشووتر جەنابی دادێرۆ هەم سیارەکانی بۆ چاگە کردین، هەم سەرچاوەکانی ئاوی بۆ پاگە کردینەوە و هەم سوتەمەنی بۆ دابینە کردین. بۆ یەمانتوانی ئیشەکانمان زۆر زۆر باشی ڕاپەڕین. بەڕێوەبەرایەتی ئاوی دەوروبەری گەرمیان لە ڕێگەی بیرە ئێتیوازیەکانی بەشێک لە گوندەکان ئاو بۆ ئاژەڵە کێوەکان دابین دەکەن. دیارە ئێمە ناحیە ئاوە سپیمان هەیە، ناحیە ڕزگاریمان هەیە کە ئێستا بڵین شەمعەیەکی تایبەت واتە بیرێکمان دابین کردووە بۆ ئەو لایەنە پەیوەندیدارەکان کە چاودێری ئاژەڵە کێوەکانەکەن بۆ ئاو دابینکردوە. ناوچەیەکی ترمان هەیە، ناوچەی قۆرەتووە کە ئاژەڵێکی کێوی زۆری لێیە، بۆیە لە نزیکی حوشکڕ و توانیومانە لەوێ ئاو دابینکردن بۆ ئەو ئاژەڵە کێوانەی کە هەیە. لەگەڵ تیونێتی ئاژەڵە کێوەکان بەهۆی کەمئاویەوە هێشتا ڕاوچیەکان چاویان لە سەر ڕاوکردنیانە. لە سێمانگی ڕابردوودا لە گەرمیان 30 ڕاوچی ڕوبەڕووی دادگاکان کراونەتەوە. شاهۆ ئیبراهیم، گەلی کوردستان، گەرمیان.